گۆڕان ئەو هێزەیەکە لە چرکەساتی دروستبوونیەوە پرۆژۆ ئامانجی بەهێزکردنی پایەکانی دیموکراسیە. لە پێناوی پرۆژەکانیدا کە گرنگترینیان چەسپاندنی یاسا و هێنانەدی دادپەروەریە بۆ هاوڵاتیان باجی گەورەی بۆ داوسازشی لەسەر نەکردووە. گۆڕان سەلماندی کە سازش لەسەر یاسا سەروەری بۆ چەسپاندنی سیستمێکی دادپەروەر لە هەرێمی کوردستان ناکات. تا پەرلەمانی کوردستان لە کارە بوو پێش داخستنی لە پەرلەمانی کوردستان نەمان هێشت یەک دینار لە قووت و موچە و بژەوی ژیانی هاوڵاتیان کەم بکرێتەوە و نەمان هێشت یەک دینار باجی نایاسایی بەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان بسەپێت. بۆ تا ئێمە لە پەرلەمان بووین نەمان هێشت هیچ پێشێلکردنێکی یاسا لەناو پەرلەمانی کوردستانەوە ڕوو بدات. قۆناغی گیتری پرۆژە و کارەکانی بزوتنەوەی گۆڕان ڕێگریکردن بووە لە قۆرغکاری و ڕەخساندنی کەشێکی ئارام لە چوارچێوەی یاسا و بنەماکانی دیموکراسیدا. بزوتنەوەی گۆڕان هیچی نەکردبێت لانی کەم توانیوێتی دەسەڵات لە هەرێمی کوردستاندا لە نێوان دوو دەسەڵاتی کە چەندین ساڵە دەسەڵاتی ئەمەدەسە دابەشکا و چەندین هێزی کەش هاتونەتەکایەوە و ئەتوانین بڵێین پایەکانی دیموکراسی بەهێز کراوە. گۆڕان ئەو هێزە بوو کە ئەتوانیتی ڕووبەڕووی هەردوو حزبی دەسەڵات ببێتە و بوو بە پشتیوانێکی بەهێزیش بۆ ناڕزای و چالاکیەکانی شەخان تا بتوانن داوای مافەکانی خۆیان بکەن. بە دروستبوونی بزوتنەوەی گۆڕان دیارە پرۆسی دیموکراسی لە هەرێمی کوردستانە بە تەواوی گەشەی کرد و بۆی کە خەڵکی زیاتر داوای مافەکانی خۆیان کرد زیاتر چوونە سەر شەقام کە پێشترم دیاردێنێ بدرە. هەر لە سەرەتاوە دروستبوونی بزوتنەوەی گۆڕان مانایەکی نوێی بەخشی بە کای دیموکراسی لە هەرێم بە دیموکراسی لە هەرێمی کوردستان، چونکە توانین بڵین پێش دروستبوونی بزوتنەوەی گۆڕان ململانەی سیاسی بەمانە ڕاستەقینەکەی نەبوو، بەڵکو ئەوەی هەبوو تەوافقێکی سیاسی و دیموکراسی دوولایانە بوو کە هەرێمی بەسەر دوو کانتۆنا دابەشکرد بوو. بەشێکی تر لە پرۆژەکانی گۆڕان کە لە کاتی بەشداریکردنی لە کابینی هەشدا هەوڵیدا بۆ جێبەجێکردنیان بە نیشتیمانیکردنی هێزی پێشمەرگە بوو کە ئێستا لەلایەن ئەمریکا و بەریتانیا و ئەڵمانیاوە وەک پرۆژەیەکی درێژخایەنکاری لەسەر دەکرێت. ئێمە لە کەچینە هەزارەتی پێشمەرگە پرۆژێکی گشتگیرمانە بوو بۆەوەی کە هێزی پێشمەرگە بێ بە سوپایەکی نیشتیمانی کە توانای شەڕی هەبێ و لەلایەن دەسەڵاتێکی هەڵبژێرراوە بەڕێوەبرێت نەک و حزب بۆ جای بکەینەوە لە حزب. ئێستا ئەو پرۆژه ئێمە هەبان بوو ئەمریکا، ئەڵمانیا، بەریتانیا بە شێوەیەکی درێژخایەن کاری لەسەرەکەن. بەشێک لە ئامانجە دیموکراسیەکانی گۆڕان بۆ هەڵبژاردنی پەرلەمانی 2018 دەوکردنی پرەنسیپەکانی سیستەمی دیموکراتی و چەسپاندنی چەمکی هاوڵاتی بوون و کاراکردنی خەباتی پەرلەمانی و جیاکردنەوەی ئەرکی حزبی لە فەرمانی حکومی. چەسپاندنی پرەنسیپی جیاکردنەوەی دەسەڵاتەکانی یاسادانان و جێبەجێکردن و دادوەری، ڕێزگرتن لە سەربەخۆی دادگا و دامەزراوەکان، کاراکردنەوەی لیژنی ئامادەکردنەوەی پرۆژەی دەستوری هەرێمی کوردستان، گۆڕینی سیستەمی سیاسی هەرێمی کوردستان بۆ سیستەمی پەرلەمانی و چەسپاندنی ئەم سیستەمە لە پرۆژەی دەستوری هەرێمی کوردستاندا. علی لوقمان کێنێن. سلێمانی.